پێی ئەڵێ سوراقە. ئەگەڕێیتەوە جلوبەرگەکەی کیسرا لەبەر بکەی، یەعنی ئەزانی وەکو چی وایە؟ وەکو وایە ئێساگە کەسێ بە تۆ بڵێ لە 20 ساڵی داهاتووە تو لە کۆشکەکەی سپیدا ئەنشیت و لەسەر مێزەکە بەو قەڵەمە ئەنووسی کە ئێستاکە جۆ بایدن شتی پێ ئەنووسێ. سبحان الله. سوراقە سەیری خۆیەکە ئەڵێ من، ئەڵێ بەڵێ تو. لە کاتێکا سوراقە شوێنی پێغەمبەر کەوتووە صلی الله علیه وسلم 100 وشتر وەرگرێ بە دیاری کە شوێنەکەی کەشف بکە. هیجرەت لە چەند خاڵێکە خزمەتتان ئەکەم ئەگەر خوای پەروەردگار ویستی لێبێ. یەکەم خاڵ عەزیزەکانم لە هیجرەتا الاعتماد على الله سبحانه وتعالى. پێغەمبەر صلی الله عليه وسلم زۆر اعتمادی لەسەر الله بوو. طبعا تعرضوا للخطر من كل جوانب. لێرەشەوە بۆ دەربکەوێت کە لە هیجرەتا پێغەمبەر صلی الله عليه وسلم پێغەمبەر بوو. ئەگەر هەر شتێک بوایە لە کۆتا ساتەکانی ژیانی وازی لەو مەوقفە ئێنا کە بانگەشەی بۆ یەکرد، بەڵام اعتمادی پێغەمبەر صلی الله عليه وسلم لەسەر الله و ئەگەر بەهاتایە و پێغەمبەریش نەبوایە بە جەماعی هیجرەت یەکرد. دەیان سوارچاکی وەکو عومەری کوڕی خەتاب و حەمزە و عەلی لەگەڵ بوو. خۆ ئەیتوانی بڵێ دەور و پشتم بگرن، ئەگەر ئێمە 100 نەفەر بین ئەوانیش 200 بن، خۆ ئەتوانین نیوەیان بکوژین و خۆی بە سەلامەتی هەر ئەیتوانی بەرەو دەریا دەرچێت. بەڵام ئەوە نەبوو. اعتمادی پێغەمبەر صلی الله علیه وسلم لە هیجرەت لەسەر الله داواکردنی لجوئێکی ئینسانی نەبوو، سیاسی نەبوو، بەڵکو داواکردنی بوژاندنەوەی دڵی مرۆڤەکان بوو کە دامەزراندنی دەوڵەت و ئیسلام و دین و تەوحید جێگیر بکا بۆ ئەوەی من و تۆ ئیسفادەی لێ بکەین لە دوای خۆی. مەوزوعەکە خۆی نەبوو. ئەگەر نا ئەو شێوازەی کە ئەو اعتمادی لەسەر الله هەبوو سبحانه وتعالى، هیچ ئینسانێک ناتوانێت بەو شێوازە بێت. تەنانەت موسایش هەموو قەومەکەی خۆی لەگەڵ خۆیان دەرکرد، بەڵام ئەو نەیەشت یەک کەس تووشی زەرەر بێت. تەنها ئەبوبەکریش خۆی بۆ ئەو مەوقفە حاضر کرد بوو. ئەیزانی هاوڕێ ئەبوبەکر، ئەیزانی زاد و زەخیرەی ڕێگەیە ئەبوبەکر رضی الله عنه وأرضاه. دووەم خاڵ خۆشەویستانم الأمل والثقة في النصر. هەر کەسێ لەم مزگەوتە دانیشتووە ئەگەر ڕیشەکەی لەسەر ناوکی بێ، ئەگەر شەواڵەکەی لە خوار ئەژنۆیەوە بێ، ئەگەر بە خۆی بڵێ ئەهلی سوننە و فیرقە ناجیە و تائیفە مەنسوورە، ئەگەر خۆی بە مجاهید بزانێ، ئەگەر خۆی بە عابد و زاهید بزانێ، ئەگەر خۆی بە حافظ قورئان و خزمەتکاری فەرموودە و ئیسلام بزانێ، سیقەی بەخوا نەبێ و چاوەڕێی سەرکەوتن نەبێ، وەکو ئەوە وایە کەسێک بێ دژایەتی ئیسلام بکات. چکەم ئەم ڕێگەیە هەر کەس شوێنی بکەوێ سیقەی بە سەرکەوتنی نەبێ لە دنیا و لە قیامەت، دۆڕاوی دنیا و قیامەتە بێت. بۆیە زۆر گرنگە کاتێ پێغەمبەر صلی الله علیه وسلم قوڕەیش جاڕی داوە 100 وشتر لەسەر سەری وەرئەگیرێت، یەعنی وەکو ئەوە وایە بە ڕۆژگاری ئەمڕۆ 100 سەیارە بدرێ بە هەدیە بە یەکێک بڵێن کوشتنی فڵان کەس یاخود جەنازەکەی یاخود بەدیلگردنی بۆمان بێنن. پێغەمبەر صلی الله علیه وسلم سوراقە شوێنی ئەکەوێ، پێی ئەڵێ سوراقە ئەگەڕێیتەوە جلوبەرگەکەی کیسرا لەبەر بکەی، یەعنی ئەزانی وەکو چی وایە؟ وەکو وایە ئێساگە کەسێ بە تۆ بڵێ لە 20 ساڵی داهاتووە تو لە کۆشکەکەی سپیدا ئەنشیت و لەسەر مێزەکە بەو قەڵەمە ئەنووسی کە ئێستاکە جۆ بایدن شتی پێ ئەنووسێ. سبحان الله. سوراقە سەیری خۆیەکە ئەڵێ من، ئەڵێ بەڵێ تو. لە کاتێکا سوراقە شوێنی پێغەمبەر کەوتووە صلی الله علیه وسلم 100 وشتر وەرگرێ بە دیاری کە شوێنەکەی کەشف بکات. ئەوە سیقەی پێغەمبەرە صلی الله علیه وسلم بە سەرکەوتن و بەداهاتووی ئەو ئیسلامە. ئێستاکە ئێمە سیقەمان نییە بەوەی ئەڵڵا 2 کیلۆ تەماتەمان بۆ دابین کە ئەتانەوێ ئەڵڵا سەرمان خا، زۆر زەحمەتە ئەو مەوزوعە. کاتێک کە ئەڵێی برا ئەوە حەرامە مەیخۆ، ئەڵێ ئەی مناڵەکانم مامۆستا، فەکەئەنەما خوای گەورە ڕزقی مناڵەکانی نادا ئیلا لە حەرامە نەبێت. کە کاتێک ئەڵێ ئەو شتە مەکە، ئەڵێ ئەیوە نییە هەموو خەڵکەیکە، ئەڵێ ئەوە مەڵێ، ئەی ئەڵێ ئەوە نییە هەموو مامۆستایانەوە ئەڵێن. داماو مەوزوعی کەمبوونەوەی سیقەیە بە پەروەردگار. بۆیە ئێمە هیچ کاتێ ناتوانین نوسرەتی خۆمان بکەین، چ جای نوسرەتی دینی خەڵکی بکەین. سێیەم خاڵ عەزیزانم الأخذ بالأسباب. طبعا هیجرەت هەموو ئەسبابێکی بۆ حاضر کرابوو. پێغەمبەر صلی الله علیه وسلم پەیمانی عەقەبەی یەکەم و پەیمانی عەقەبەی دووەم،. دوای ناردنی موسعەبی کوڕی عومەیر وەکو یەکەم سەفیری ئیسلام کە گەنجێک بوو، تەمەنا ئەکەم ئێوەی گەنجیش بە خۆتانا بچنەوە، هەموو ئامادەکارییەک کرابوو لە هیجرەتا. دوای ئەوەی کە سەحابەکان ئەنێرێ بۆ مەدینە کەس نامێنێ ئیلا قلەیەکی قەلیل، ئەبوبەکر و ئیمامی عەلی ڕەزای خوایان لێ بێ، ئەبوبەکر ئەکاتە هاوڕێی خۆی، عەلی لە جێی خۆی ئەخەوێنێ، هەتا کاتێکیش کە ئەچنە سەر ئیمام عەلی سەیر ئەکەن ئەوە تەعەجوبیان دێ ئەڵێن چۆن گەنجی ئاوا تەزحیە بە خۆی ئەدا، چونکە خۆ بۆی هەبوو بانچاویان لا نەدایە و بیاندایە بەر خەنجەر و شمشێر. تەعەجوبیان لەو سڕە دێ کە ئەم پیاوە چۆن بەو گەنجیەتیەی خۆی تەزحیە ئەدا لە شوێنێکی ترا بخوێ کە موعەڕزە بۆ کوشتن. ئەوە ئەو سیقەیەیە، ئەو ئەسبابانەیە کە پێغەمبەر صلی اللە علیه وسلم هەموو شتێکی بە ئەندازەیەکی ڕێک و جوان تەرتیب کردبوو بۆ ئەوەی هیجرەت ئامادە بێ، هیجرەت فەشەل نەیەنێ. بۆیە خۆشەویستان هیجرەت ئەو ئەسبابانەی کە تیایا ئیشی پێکرا هاوشێوەی ئەوەیە کە ئێستا هەر کەسێک هیجرەت بکا لە باش لە خراپەوە بۆ باش یاخود وازهاوردن لە حەرامەوە بۆ حەڵاڵ کەس نەتوانێ بڵێ بابە گیان پێغەمبەر صلی الله علیه وسلم بوراق هاتە شوێنی بردی بۆ مەدینە من لە کوێ کورە من هەر پاسکیلێکم پێ نییە نەخێر گرنگی هیجرەت لەوە دەرئەکەوێ بە پێیە موبارەکەکانی خۆی بەو گەرمایە حەوت ڕۆژ ڕێ ئەکا لە بەینی مەکە و مەدینە ئێوە عومرەتان کردووە چوار سەعات پێنج سەعات ئیداراتان نییە کە لە مەتعەم لا ئەدەن نان ئەخۆن و نوێژ ئەکەن و ئیسراحەت ئەکەن لەبەر مکەیەف ئەو هیجرەتە بەو ڕەزالەتە گەیشتووە بە من و تو مع الاسف ئێستاکە خەڵک هەیە پیرۆزبایی لە هیجرەتەکا بە سەری پەتی و سفوریەوە بە پانتۆڵ و سترێجەوە کۆمەڵێ خەڵکیش وەکو ئێمە دێ لەسەر تەلەفیزۆنەکان مێزگردێک ئەکەن و کۆمەڵێ دەف لێ ئەدەن و هەنێ مەدائیحی شیرکی و بیدعی ئەکەن، ئەیانەوێ بەوە عەلەساس خەڵکی ڕیش سپی و گەنج و دین جارێکی تر بێتەوە مەیدان و مەقام، شتی وا زۆر مەحاڵە خۆشەویستان. تەبعەن حرصی پێغەمبەر صلی اللە علیه وسلم بۆ هاوڕێتی، بۆیە پێویستە لەسەر هەر کەسێ لە ئێمە هاوڕێی چاک هەڵبژێرێت. پێغەمبەر صلی اللە علیه وسلم لەناو هەموو سەحابەکانا ئەگەڕێ باشترین کەس ئەدۆزێتەوە کە ئەبوبەکرە رغم انف الحاقدین و رغمی بانلوتی ئەو کەسانەی کە طعن لە ئیمامی ئەبوبەکر ئەدەن. ئەبوبەکر پیاو بوو، پێغەمبەر صلی اللە علیە وسلم سیانزە ساڵی پێغەمبەرایەتی و لە سەردەمی جەهالەتیشا ئەبوبەکری چاک هەڵسەنگان بوو، ئەیزانی ئەبوبەکر زاد و توێشووە بۆ ڕێگە و بۆ سەفەر. بۆیە پێغەمبەر صلی اللە علیه وسلم ئەفەرمێ الشیطان مع الواحد وهو من الاثنین ابعد، شەیتان لەگەڵ یەک کەسە، دوو کەس بووی شەیتان لێ دوورەکەوێتەوە. بۆیە تکایە دایمە هاوڕێتی خەڵکی چاک بکە، دایمە هەوڵدە لە سەفەرەکانتا ئەگەر توانات هەبوو کەسێکیش لەگەڵ خۆت بەری بڵێ کاکە وەرە من مەسرفتەکەم، بە تەینا مەڕۆ، بۆی هەیە لە هوتێلەکەیا بمری. بۆی هەیە نەزان و نەفامێ غەدرێکت لێ بکا، بۆی هەیە تووشی کێشەیە بی، بۆیە هاوڕێی چاک زاد و زەخیرەیە. پێغەمبەر صلی اللە علیە وسلم ئەیتوانی بە دزیەوە دەلیلێکیش بدۆزێتەوە بە بێ ئەوەی کەس بزانێ بەرەو کوێ ئەڕوا دەرئەچوو، بە دوو مانگ هەر ئەگەیشت بە مەدینە، بەڵام حەزی نەکرد نە بە جەماعی بێ نە بە تەنیایەکی تاک بێ، هاوڕێیەک و هاودەمێکی هەڵبژارد. بۆیە ئەو هاوڕێیەش خۆی باسیەکا ئەڵێ وەڵاهی لە پێشێوە ڕێم ئەکرد لە دوایەوە ڕێم ئەکرد ئەچوومە لای ڕاستی ئەچوومە لای چەپی. ئەو هاوڕێیانە هەڵبژێرن. هاوڕێیەک هەڵمەبژێرە کە ئەچیتە مەتعەمێکەوە خۆی لە گێلی ئەدا بۆی تو پارەکە بدەی. قەت ئەو هاوڕێیە هەڵمەبژێرە. هاوڕێیەک تۆ لە سەنگی مەحەکا بۆ 3000 دابنە. هاوڕێیەک هەڵمەبژێرە کە ئەیبەیتە ماڵ و تەماحی ماڵ و مناڵ و کەسوکارت بکا. ئەو هاوڕێ ساڵحانە ئاهوا زاد و زەخیرە و توێشووی سەفەرن بۆ هەر موسوڵمانێک.